کردنی ناوچه ایکی پیش سازی خستا بواری جبجه کردن وابو او کاسب کارانی دوکانکانیان لناو شاردان و بونتا های پیس کردنی جنگا پروژکا درای کمپانیای کرکوچی هاو باش بلان ماوی اگلم او بر لچن کنالی که را گیندن و هیرش گرای سر او کمپانیای او بگندل وصفیان کرد لبران بر دا بر ریو بری کمپانیای کرکوچی هاو باش رون کرنوی ایکی لر ریگی کنالی آسمانی کرکوکا و بلاو کرده و را گیند بداخوا چن کنالی که را گیندن ببی اوی هیچ بدوادادسون یک بکن تومد دبخشنو و بابتکا بسیاسی دکن و تیشی اوان هیچ بر رپاری چن لحولاتیان ور نگرت و زورینه او خلقی که سردانی کمپانیا کش دکن بور گرتنی دکان لو جگه دا خوشحالن با پروژکا و بر زامندی خویندین مر و بری کمپانیا که رونی شکر دا و کسان یک پروپاگنده بلاو دکن و دیانویت شکست با پروژکا بهنن هەندێک کەناڵی ڕاگەیاندن هەڵساون بە ئەوەی کە هەندێک پروپاگەندیان بڵاو کردوتەوە دژ بە شەخسی من و دژ بە شەریکەیش گوایە ئێمە هەڵساوین پارەیمان لە خەڵک وەرگرتووە و هەڵساوین خەڵک دەرەکەین بە زۆر و ئەرزی خەڵک داگیر دەکەین لە سە تا 95 خەڵک زیاتر خۆیان بە ڕەزامەندی خۆیان هاتوون پرۆژەکە لەسەر ڕووبەری 961 دوێنم دروست دەکرێت و نزیکەی 3200 وەحدەی تیجاری و سناعی لەخۆ ئەگرێ دابەشکردنەکەی ئەوەیە کە ئەو خەڵکانەی کە دێنە ئێرە ئەگەر دوکانێکی بینی 5 بەدە 50 مەتر ئەکات ئەم 50 مەترە ئەگەر قیمەتی 200 دۆلاریشی لەوەرگرین ئەکاتە دەفتەرێک ئەو 10000 دۆلار ئەکاتە سێ بەشەوە دوو بەشی لە ماوەی 18 مانگایە بۆ دوو ساڵ تاوەکو پرۆژەکە تەواو ئەبێ وە کلیل وەرەگرێت ناو دوکانەکەی خۆی دانیشێ و بەشی سێهەمیشی دابەشەکرێتە سەر 18 مانگا لە ماوەی 18 مانگا و پارەی ئەدرێت و بەداخەوە یعنی خەڵک هەیە تێنەگەیشتووە لە مەسەلەکە بەڵام خەڵکیش هەیە بە مەبەست ئەچێت ئەو پروپاگەندە و شتانە بڵاوە کاتەوە و مۆزوعەکە ئەکەنە مۆزوعێکی سیاسی پێ ئەچێت بەداخەوە من جارت ڕێ مەبەستیان هەبێ لەو مۆزوعە کە ئەوان ئەچن ئەو پروپاگەندانە بڵاوکەن بێ ئەوەی بگەڕێنەوە بۆ ئێلا ئێمە دوای ئەوەی کەناڵی ئاسمانی کەرکووک کێشەی کەمی خزمەتگوزاری لاگەڕێکی بارودخانەی شاری کەرکووک خست سەرڕووولانی پەیوەندیدار بە دەنگلەیی هاوڵاتیانەوە هاتوو لە ئێستادا بۆ ئەو مەبەستە لیژنەیەکی پێکهێناوە بە مەبەستی چارەسەرکردنیان هاوڵاتیانیش خۆشحاڵن خوشحالی خویان در بر ریو خوازیار بون سرجم گرککان خزمتگوزاری پیویستیان پی بگد دوای اول لچن روشی رابردو دا بشک لدانشتوانی گرکی بارودخانی شاری کرکوک بهوی کمی خزمتگوزاری و نارضایان در بر ریو تیمی کناری آسمانی کرکوکیش گلیو گازنده حولاتیانی او گرکی گهند لین پیوندی دار لیستاد بر ریو برایتی شاروانی کرکوک لیجنه چی پیک هینا بو بدوداتونی چیشه خزمتگوزاری و کمو کرکانی او گرکا بەڕێوەبەری پرۆژەکانی شارەوانیش ئاشکرای کرد بڕی 1.5 ملیارد ملیۆن دینار تەرخانکراوە بۆ پرۆژەکانی خزمەتگوزاری و ئاوادانکردنەوە ئێمە گەڕێکی بارودخانەش وەک هەموو گەڕەکانی تر ئەو میزانی کە بۆمان هاتووە تەرجیحکراوە پار پرۆژەیەکمان تای جێبەجێ کرد بە بڕی 2 ملیارد دینار زۆربەی جادەکانی تەواو کرد ئەوەشی مایەوە هەڵمان کرد بۆ میزانی ئەمساڵ ئەمساڵیش 1.5 ملیارد بۆیان داناوە ئێستا حالیان دەست بەکارین بەڵام ئەمە داوای زیاد پارەی زیاترمان کردبوو ئەو پارەی کە چووە ئەنجومەن بە نسبەتی گەڕەکە جێنشینەکانەوە منطقە سەکنەکان نیوانی دایانگرد ئێمە داوای 85 ملیارمان کرد ئەوان 42 ملیار و نیوان داپێمان یعنی لەسەر نیوە دایانگرد کە لەسەر نیوە داگیرە ئەکید نیوەی جادەکان ئەمێنێتەوە بەڵام ئەم مەشروعی تازەی کەیسە لەوێ بای ملیار و نیوەکە ئێمە دەست بەکارین هەنێکیشمان ئینجاز کردووە و ئەم مەشروعەش یعنی هەموو جادەکان تەواو ناکات ئەکید هەنێک ئێمێنێت تۆ لە میزانی ساڵی 2014 ئێمە محاولاکەین هەموو جادەکان بە تەواوی کۆنکرێت و قیر بکەین و نەجاتمان بێت لەو منطقە وکو ئەو خوتە بۆ نەک بۆ بارودخانە بۆ هەموو گەڕەکەکان لە زمی خوتەمان لە ساڵی داهاتوو هەموو جادەکانیان تەواو بکەین لەبەرامبەردا هاوڵاتیانی گەڕەکی بارودخانە خۆشحاڵی خۆیان دەربڕوو سوپاسی ئیداریی پارێزگای کەرکووک و شارەوانیان کرد بۆ بەدەنگەوە هاتنیان و چارەسەرکردنی کێشەکانیان پێش فترێ لەمەوبەر کێشە و کەموکوڕێکی زۆرمان هەبوو کۆڵانەکانمان نەسەبوو بەڕاستی ناو قوڕوسلکا ئەخەوتین لە ڕێی ئەم کەناڵە پیرۆزەوە توانیمان بگەینە شارەوانی کەرکووک زۆر زۆر ماڵان ئەوە بێتە بەدەنگمانەوە هاتن ئیشەکان بۆمان کرد ئینشاءاللە وادیان پێمانداوە و هیواداری زیاترشمان بۆ بکەن سکوون بەڕاستی لەوان زیاتر کەسی تر شک نابێن و زۆر زۆر سوپاسی ئیدارەی پارێزگای کەرکووک بکەین کە بەدەنگ کێشەکەمان هاتەوە ئینشاءاللە وادیان پێمانداوە دوای دەژنە کۆڵانەکەمان بۆسە بکەن ئێمە زۆر سوپاسی پارێزگای کەرکووکین و زۆر سوپاسی شارەوانیەکەین بەدەنگی کێشەکەمانەوە هات و
زور زور ایشی باشیان کرد و دست خوشیان لیکم زور سپاسیان کم که ام جاده و جاده و رصیف و کولان و کاربان با من سا کرد و اما زور زور سپاسیان کین و قصوری آنه بوله ایشه کن و مالی آنه آبی و ربی خواه مفقیان که لدنیا و لقیامتا اما کمالی که شو معانات من هب و لگره چی بدایبتی بارود خانه کشی آور و کشی قیرتاو کردنو چمتو کردنو شوستو شتی زادکو کولانه کن دیارا کشی چی گوره بو بلام او کشی به حول و کشی تلفیزونی کرکوکو که خسته برسای برپرسانی حکمت اداره حکمت لشارکه هر واش شاروانی و پارزگاه و امانش هستان بدن کشکان منو هاتن برو پیری منو دستخوشیان لی اکین بو او پیشوازی کرنی که هاتن بولای ایمو کزوری لکمو کوری کشکانیان چهره سر کردوا استرش کب کولانه که ایمش کوتو تا برنامه و بازی بازی کردنی پروژه کن دست خوشیان لیا اکین براستی زیگی دستیان دیاره لناو شاری کرکو که لروی خزمت کردنه و به حولاتیان وک حولاتیان آماجه هم پیکر بدنگوهاتنی اداری پارزگای کرکو که به هنورگرتنی گلی و گازنده حولاتیان و چاره سرکردنی چشه خزمت گزاره کن هنگای که بو خزمت کردنی حولاتیانی کرکوک به بیج یوازی و حولات دیکانی اداری پارزگای کرکوک بو آودان کردنوی کرکوک و پیشکوتنی پارزگا کن لهمو روی کوا طای حاجه الله کانالی آسمانی کرکوک پارزگای کرکوک ماوی هر سالا